بابە. بەخێر بێ یاخوا. چی برا؟ باش قوربان. تەماتە بە چەنە بەس هاتەوە؟ کاکە گیان ئەمە بە هەزار. ئەوە ئەوە ئەوە. ئەوە بە هەزارە. بەس ئەمە تامی کوردیەکەی خۆمانەیە. خوا. واللە. زۆر ئەی بایجان بە چەنە؟ بایجانمان نییە. ئەوە نییە بایجانە. ئەوە باینجانە. ئێ بێ قەزابی ئەم شتە بۆ قوڵەکەیتەوە نوقتەیەکی نوونەکەیە تۆ. ئەی بۆ تۆ نوقتەکە ناڵێی؟ ئێ بە چەند بوو؟ ئەوە بە هەزار و ڕوبعێ. هەزار و ڕوبعێ وەڵا کیلۆیە بایجانم بۆ بکێشە لەگەڵ کیلۆیە لەو تەماتەیە. بەسەر چاو. قوربانم ئەی ئەمە چییە؟ ئەوە پوولەکەیە. چی پوولەکەیە بێ قەزابیەوە؟ ئەو چییە؟ نازانم ئەوە چییە گاڵتە وشتمان پێ. چییە ئەوە؟ ئەمە پاقلەیە. ئێ کە ئەزانی پاقلەیە بۆ لێوە چییە؟ ئاخر تەڕ هەیە و. وشک هەیە. ئێ. بەخوا بۆمان کێشە. ئە. ها کاکە ئەمە کیلۆیە. زۆر خۆش بوو. کیلۆیە تەماتەش؟ کیلۆ تەماتەشم بۆ کێشەوە ساقە و. ئەمە برۆکلیە. خورما برۆکلیش خراپ نییە. قوربانم دەست خۆش بێ. ئەوە هەزار و ڕبعێکی، ئەمیش هەزار دوو ڕبعێک، ئەوە پێنج. نا سێیەکە. هەزار و ڕبعێ بە هەزار دوو ڕبعێ بۆ سێ. نا نا ئەخە مناڵەکەشی سێ مۆزی خواردووە، ئەوە دوانی خواردەوە خۆی ئامادە ئەکا بۆ سێیەم. ئەی. سێ مۆزی خواردووە. دوانم خواردووە گوڕە خۆمەوە بۆ سێ. ئەزانی چی بوو؟ چی بوو؟ بەسەری تۆ ئەوە تۆزێ ئەم مناڵەم باری دەروونی تەواو نییە بۆیە ئەو مۆزێ خواردووە. ئەرە وەڵا. باری دەروونی تەواو نییە؟ ئەرە بەسەری تۆ. ئەگە باری دەروونی تەواو نییە با سێ پیازی بخواردایە. ئاخر مۆزەکە نزیک دەست بووە و ئەوەڵ ئەو. قسەی مەکە، مۆزەکە نزیک دەست بوو. خۆشی لەو ساکەوەی خورما خۆرەی. جاران خەڵک دەنگێ قوڵە بەڕۆژەیە خوارد 100 جار ئێو کردن باساکە. ئێستا کیلۆیەکی بۆ کێشی لالەنگی هەڵەقویشێ و مۆزێک پاکات و باو مناڵێ سێ مۆزی خواردووە، من لە 22 ساڵیان مۆزم خوارد. ئەرێ واش تۆ هەڵچوونی نایە بە قوربان ئێوە مراعاتی خەڵک بۆ ناکەن برا. ئەمە ئەوەیە مراعاتمان کردووە تەواو کاکە گیان. شەرحم کرد ئەمە. ئەمە 1000 ئەوە 2000. تەواو خوا بزیێ. بۆ؟ تەواو. قەیچێکە خۆ بەس ئازای تەقدیری هیچتان نانی. ئێوە زۆر زۆرێ لایە. عەمرێ نەمێنێ.